بینەرانی عزیزی کورد کانال با سڵاوی دووبارەوە هاتینەوە خزمەتی ئێوەی خۆشەویست بۆ تاوتوێکردنی دوایین ڕووداوەکان و دوایین زانیاریەکان و هەڵسەنگاندنی دۆخی خۆپێشاندان و ناڕەزایەتیەکان لە پەیوەندی لەگەڵ کوشتنی ژینە ئەمینی کچە کوردی 22 ساڵی خەڵکی شاری سەقز لە تاران بەدەستی هێزە جینایەتکارەکانی کۆماری ئیسلامی ئێران. هەروەکو ئاگادارن لە درێژەی ڕووماڵەکاندا ئێمە هەرجارە و دەپەڕژێینە سەر بابەتێک و هەرجارە و لە سۆنگەیەکەوە ئەم مەوزوعە هەڵدەسەنگێنین. ئەمجارە بۆ تاوتوێی زیاتر بەنسبەت بەشداری خوێندکاران لە خۆپێشاندان و ناڕەزایەتی دەربڕینەکاندا لە خزمەت زۆر بەڕێز کاک جەماڵ فەتحی سکرتێری یەکیەتی خوێندکارانی دیموکراتی کوردستان دەین. کاک جەماڵ زۆر بەخێر بن. زۆر سپاس بۆ ئێوە بۆ بەرنامەکەتان. ممنون. کاک جەماڵ با لەوێەوە دەست پێ بکەین کە خوێندکار بێگومان چینێکی وشیار و ئاگادار و هەستیاری کۆمەڵگەیەوە دەتوانێت کاریگەری و تاثیری خۆی لەسەر بەرەو پێشچوون و بەرەو پێشبردنی ڕەوتی خۆپێشاندان ناڕەزایەتی دەربڕین و وشیاربوونەوەی کۆمەڵگا دابنێت. ئێوە بەشداری خوێندکاران دوای چەند ساڵ ئەتوانین بڵێین بێدەنگی کەنا، بەڵام ڕۆڵیان وەکو جاران پڕڕەنگ نەبوو. دوای چەند ساڵ کەمڕەنگبوونی ڕۆڵی خوێندکاران و پڕڕەنگبوونەوەیان ئەمجارە لە ئەم خۆپێشاندان و ناڕەزایەتی دەربڕینانەدا چۆن هەڵدەسەنگێنن؟ ئەم پرسیارە ئێوە چەندین هۆکار هەڵدەگرێت. یەکێک لە هۆکارەکانی ئەوەیە کە کۆماری ئیسلامی دوای هاتنە سەرکاری سیستمێکی نوێی بۆ پەروەردەکردنی کۆمەڵگا بۆ پەروەردەکردنی تاکەکانی کۆمەڵگا هێنە ئاراوە. ئەم سیستمە نوێ ئەوە نەبوو کە سیستمێکی مۆدێرن بێ یا سیستمێک بێ کە دواتر ئاکامەکەی یا ڕەنگدانەوەکەی تۆ لە پێشکەوتن و لە سەرکەوتنی جومگەکانی کۆمەڵگا ببینی، بەڵکو هۆکاری ئەمریکا ئەم کارەی کرد بوو ئەوە دەگەڕێتەوە کە کۆماری ئیسلامی دەیویست تاکێک پەروەردەکە کە گوێڕایەڵی خۆی بێت، دەروەستی خۆی بێت. یەکێک لەو شتانەی کە هێنایە ئاراوە مەسەلەی گوزینەشکردن، مەسەلەی بە قەول فیلتررەتکردنی ئەو کەسانەی کە لە کۆنکورا دەردەچوون، دای هێنا ئەمانەی ئەو کەسانەی کە سەر بە سپای پاسداران بوون، سەر بە بەسیج بوون، یا سەر بەو بنەماڵانەی بوون کە قوربانی کۆماری ئیسلامی بوون، یا باوکیان لە شەڕی نێوان عێراق و ئێرانە کەمەندان بوو. ئەم کەسانەی ئیمتیازی پیان دەدا، یعنی لە پای کەسێکە لە باری علمیەکەی و پلەیەکی باشتری هەبوو، ئەو کەسانە بەوەیشەوە کە پلەیەکی کەمتریان هەبوو لە باری زانستیەوە دەهات، ئەوانی زیاتر گرنگی بەوان دەدا. بووە هۆکارێکە تاڕادەیەک، نە بڵێم بە تەواوەتی، بەڵام تاڕادەیەک کۆمەلگای خوێندکاری یا کۆمەلگای زانکۆکانی یەکدەست کردووە. پڕی کرد لەو کەسانەی کە سەر بەخۆیەن، مۆرەی خۆیەن و گێڕایەڵی خۆیەن. یەکێک لە هۆکارەکانی کەمکاری خوێندکاران ئەوە بوو. دوایش یەکێک تر لە هۆکارەکان نەبوونی گوتارێکی زاڵی خوێندکاری بوو لە نێو کۆمەڵگادا. ئەمیش بەهۆی ئەوە بوو کە گوتارە سەرەکیەکان، گوتارە جەوهەریەکان لە نێوان هەندێک گوتاری لاوەکی، هەندێک گوتاری پراوێز بڵاو بوونەوە. یەکێک لەو شتانەی کە دەتوانین ئێمە ئاماژەی پێ بکەین مەسەلەی گوتارێکی ناسیۆنالیسمی کەوتبووە ژێر گوتارێکی چەپی ڕادیکاڵی ئۆرتۆدۆکسی ئستالینی، و ئەمە بووە هۆی ئەوە کە خوێندکاران هەر کە دەتوت چەپیت ئیتر خێرا دەبوو خۆیانیان ڕاستەوخۆ ناڕاستەوخۆ گرێ بدایت بە یەکێتی سۆڤیەت، گرێ بدایت بە ئەو گوتارە زاڵەی کە لە بە قەول یەکێتی سۆڤیەتی پێشوو زاڵ ببوو. ئەمە بووە هۆی ئەوە کە گوتاری نەتەوەی، گوتاری ئازادی خوازی یا گوتاری لیبراڵی لە کۆمەلگای خوێندکاری ئێران بەگشتی کەمڕەنگ ببێتەوە. لە کوردستانیش تاڕادەیەک کاریگەری خۆی دانا، چونکە کوردستان دۆخێکی جیاوازتری بوو، دۆخێکی ئەو ڕوانگەی کە کۆماری ئیسلامی لەسەر کۆمەلگای کوردستان هەبوو ڕوانگەیەکی ئەمنیەتی و میلیتاریزە بووە. خوێندکار لەوێ کەمتر دەرەتانی خۆ نیشاندان یا خۆ دەرخستن لە بوارە سیاسیەکان، کۆمەڵایەتیەکان و فەرهەنگیەکانی هەبوو. بەڵێ، دروستە. بەڵام ئێستا لەم خۆپێشاندانانەدا، لەم ناڕەزایەتی دەربڕینانەدا ڕۆڵی خوێندکار چۆن دەبینن؟ تا ئەو شوێنەی کە زانیاریتان هەبێ
خوێندکاران چەندە بەشداریان کردووە و دیارە کە بێگومان کاریگەری خۆیانیان هەبووە، بەڵام ڕوانینی ئێوە چۆنە؟ بە خۆشحاڵیەوە، هەرچەندە هێشتا زانکۆکان نەکراونەتەوە، هاینە بەرەبەری کرانەوەی زانکۆکانە، بەوەی شەوەکە زانکۆکان لە وەرزی هاوینەدا بوون و لە ئەو قۆناغی کە پێدەڵێن پشووی خوێندکاری بوون، بەوەی شەوە لە زۆربەی زانکۆکانی ئێران بە گشتی و کوردستان بە تایبەتی ئێمە ڕەوڵی خوێندکار دەبینین، واتە جێپەنجەی خوێندکاران لە نێو ئەم خۆپیشاندانانە هەبوو. هەر خودی ژینای ئەمینی کە خوێندکار بووە لە ئێرانە، لە ئاستی خوێندنی باڵا خوێندنی هەبووە، ئەمە نەبڵین خوێندکاران فقط بەخاطر ئەوەی کە ژینا خوێندکار بووە هاتنە مەیدان، بەڵکو خوێندکاران بە ئەزموونکردنی کۆماری ئیسلامی، بە خوێندنەوەی دۆخی ئێران و دۆخی دنیا و دۆخی ناوچەکە و هەڵسەنگاندنی ئەم بیرۆ بۆچوونە نوێیەکە لە ڕۆژهەڵاتی نێوەڕاستە خەریک و سەقامگیر دەبوو، گەیشتنە ئەو قەناعەتە کە ئەم ڕژیمە، ئەم سیستەمە وەڵامدەری داخوازیەکانی خوێندکاران نییە. بۆیە بەردەوام بە دوای بیانووی کادەگەڕان کە بڕژێنە سەر شەقام یا ببن بە پێشەنگی خۆپیشاندانەکان. وەک دیتمان لە 98شتیشە ئەم کارەیان کرد خوێندکاران ڕەوڵێکی گرنگ و بەرچاو و تەنایەت پێشنگایەتی خۆپیشاندانەکەیان دەکرد. لە ئیستەیشە ئێمە لە پەیجەکانمانەوە پەیجی خوێندکاران ئەگەر سەردانی بکەن بڵاومان کردوەتەوە کە خوێندکاران لە شارە فارسەکان تاران، ئیسفەهان، ئەو زانکۆ گرنگانە بەردەوام خۆپیشاندانیان کردووە، بەردەوام ناڕەزایەتیان دەربڕیوە نسبەت بەم ڕووداوە، نسبەت بەم کارەساتە جەنایەتکارانەی کە کۆماری ئیسلامی نسبەت بە ژنێکی کورد کردوویەتی، و هەروەها ئێمەش لە پەیوەندیا بووین. هەر لەم پەیوەندیدا ئاگادارین کە چەندین مامۆستای زانکۆ گیراون و تەنانەت بازداش کراون، هەندێکیشیان بە قەراری وەسێقە یان دانانی بارمتە ئازاد بوون لە زندانەکانە. ئەمانە هەموو ئەوەمان پێدەڵێ کە خوێندکاران هەمیشە زیندوون لەسەر خەتن، بەڵام دۆخەکانیش وەک عەرستم کەرەوە شتێککە باسم کرد لە سەرەتاوە بووە هۆی ئەوە کە خوێندکار بوو ماوەیەکمەندی بەخۆیەوە ببینێ، بوو ماوەیەک بێدەنگ ببێت، بەڵام بە خۆشحاڵیەوە لەم مەسلەی شەهید کردنی ژینای ئەمینی خوێندکار دیسان گەڕایەوە سەر ڕسەنایەتی و ئەو خەریکە ئەو پێشنگایەتی دەگێڕێت. بەڵێ، زۆر سپاس. کاک جەماڵ، دەبینین ساڵانی پێشوو دیارە بەشداری کچانی خوێندکار، ژنانی خوێندکار لە خۆپەشاندان و ناڕەزایەتیەکاندا هەبوو، بەڵام بەهۆی وشیاری و بەهۆی تێگەیشتن و بەڕۆژبوونەوەی کچان و ژنانەوە لەم سەردەمەدا، ئەمجار هەم لە پەیوەندی لەگەڵ ئەوەی کە ژینای ئەمینی کچێک بوو و تەمەنێکی وای نەبوو بە دەستی کۆماری ئیسلامی کوژرا و ئەوەی کە کچان زۆر وشیارترن، زۆر ئاگاترن، بەشداری کچان و ژنان لە خۆپەشاندانەکاندا زۆر زیاتر بووە بە تایبەتی ئەو کچانە، ئەو ژنانەی کە خوێندکارن و یا خوێندکار بوونە سەردەمێک و خوێندنیان تەواو کردووە. ئێوە چۆن هەڵدەسەنگێنن بەشداری ژنان بە نسبەت ڕابردوو و جیالەوەش کاریگەری ژنان، کاریگەری کچان، کچانی خوێندکار و ژنانی خوێندکار تا چ ڕادەیەک ئەتوانێت دڵخۆشکەرتر بێت و وزەی زیاتر ببەخشێ بە خۆپێشاندانەکە؟ ئەم مەسەلەی گیردان بە سەرپۆشی ژنانیە، ئەوەی کە لە ئێرانە حجابی پێدەڵێن، لە ئیستادا لە ئێرانە بووەتە بابەتێکی گشتی. یعنی ئەوە نییە بڵێ مەسەڵەن ئەوەی فارس بێت ڕوانگەی جیاواز بێت، ئەوەی کورد بێ ڕوانگەی جیاواز بێت، ئەوەی تورک بێ ڕوانگەی جیاواز بێت. کۆماری ئیسلامی یەکێک لە بەرنامەکانی هەر لە هاتنە سەرکاری ئەوە بوو کە کۆمەلگا تەنانەت لە باری جلپۆشینەوە یەکدەست بکات. مەسەلەن دەتبینی لە سەرەتاکان ئەو کە گیروبەندەکان زۆر بوو، زۆربەی ئەو کچانە کە دەچوونە زانکۆ یا دەچوونە ئیدارەکان دەبوو جیالە ئەوەی کە لەچکیان دەدا دەبوو چارچێوی کیشیان بدایەتە سەریانە. ئەمە هۆکارەکەی نەبوو ئەوەی بێڕێ باوەڕی بە پرینسیپە ئیسلامیەکان بێت، بەڵکو ئەمە سیاسەتێکی دیکتاتۆرانە ببەخشە تۆتالیتارانەی لە پشت ببوو و دەویست کۆمەلگای یەکدەست بکات بۆ کۆنترۆڵی زیاتر، بۆ ئەوەی کە نیشانی دنیای دەرەوەی با کە کۆمەلگای من
کوملگایکی اوای اگر لشوینه کان رضایتی کسر حل بدات خیره سر کتیب کات و به دنیا در و نشان بده که اور نارضایتی نارضایتی کی نامشروع نارضایتی کی ناروایه اوای که هيا ام بشیل کوملگایکی یک دسته تنان لباری روالته بویا مسئله حجاب له همو ایران ابو بابتی کی گشکیر بو بابتی که همو نتوکان همو چینو تویجکان کوملگا بویان گرنگ بو و چند سالی که شد بینی هلا نوهشت و اگر آگاداری بابتا کن هبید مسئله لابردنی لچک لشار فارسکان و لشار کردکانیش دستی پی کرد کچند چون سر او کیوسکی تلفون کن لچک کن یا لسر در برژن کن اما بوه هوی او که دنگی همو خلق در بینید و هات نسر شقامی جن لام کاتو ساتی که کماری اسلامی لدنیای در و لباری سیاسی لباری امنیتی لباری نظامی فشاری زوری لسره و لباری آبوری و بتایبت بسته نکی آماده کر که بیانوی بدست خلق و ببید که بین سر شقام و ام بیانوی که که نیوی کوملگای ایمه ده گریتا و کوملگای ایمه نیوی جنه بله. اتو فشار بخیط سر جنه که حتما بپی نریتی من بپی فرهنگی من جل بپوشی یان بپیش وانه کیشی تو امناتوانی مثلا لولاتی کی آزاده فشار بخریت سر کسانی که باوریان بسر پوشه تو بلی سر پوش نکی تو مانه امی شر اچه تا حالتی دیکتاتوری تلوتاریایو بویا مسئله که مسئله کی گشتیه ولی استاده جنان بخوش حالی و امر روله بباشه گیرن و دبینین لخو پیشندانه کن بتایبت که لشار کردستان نشینه کنه لشار کردستان یکنه کم خلقاتون تسر شقام زور بجنن لميدان من دوين شو كچاوم ل توركو ملايت يكان داك الهوال كان ذكر دم دي او جنانه چون برورو او موركان رجيم او هيزا دابلوسين راني رجيم دبنوا يعني شاغشه دبوم دبوم ام خو بيشاندانه اگر بو ماوي كيش بيدنگ بكري بلام دلني ام درجه دي بي چون كه جني لبشته چون كه جن خريكه لباری معنوی و ام خو پیشندان انا تغذیه دکات زور باشه که زمان سپاس بو ایوه وکو ریخراوی یکیتی خویندکارانی دموکراتی کردستان دبینین امرو لاستی دنیا دا لاستی ولاتانی درو دا ام جنایتوم کردوی کمار اسلامی محکوم کرا و زور به دولتان هاتون تسر دنگ و به دنگ نبون ایوه وکو ریخراوی یکیتی نتوی خویندکارانی دموکراتی کردستان داواتن لا او چالاکانی درو او خندکارانی که خلقی ایرانن خلقی کردستانن لا ولاتانی درو اجینو درس اخوانن داواتن لین چیه که بتوانن زیاتر او برپرسو لاینو دامو دزگا پیواندی دارانی ما فی مروف بنسبت ایران بین نسرخت و چه کاریک بکن باشتر بو اوی که کمار اسلامی زیاتر شر مزار کن جیال خندکارانی درو اوانی که لدرون نزوربی هر زوریان به دستی کمار اسلامی و حالاتو لجر او کتو بنده که کمار اسلامی دروستی کدو بویان او دیوی ولاتانی دی که بوون و لولاتانی دی که دجین اوانا پیامکه بباشتر ورکرن پیامکه ببیل یک دانوا بلام ایمه لنه خودی تویجی خویند کارا لیرانا و لکردستانیشا وک عرستانم کله سرتا او کوملیک بسیجی و موره رژیم یان خزاندو ته نیو زان کوکان به بی او یک لباری زانستی او پلیکی باش یان هبید با امتیاز او یک بسیجی بون ته کلبون لنی خوند کارانه من لیرو داوا ناکم لو کسانی ک براسی خو یان رگه خو یان یان هل بجاردو آزادی خوازن شورش گیرن من اوان بری بری خو مزانم من خوم بری بری اوان نازانم یا بری بری اوانی نازانم اوان دبی رقاب من نشان بدن بلام او کسانی که فریوی رژیمیان خواردوا هل خلطاون چونه تنیو سیستمی کماری اسلامی داوایان لیده کم بال وزیاتر درنگ نبید بگره نوا بولای او تویجی که آزادی خوازن او تویجی که گورانی رژیمی کماری اسلامیان دوی او تویجی که دیانه کماری اسلامی لاچید رژیمی که دیموکرات بیت اثر کرد حتی زودتر بگرنه و بو ام برا
دوباره ایتر دوباره داعیر کرو برای دشمن و برای بقول دیکتاتور لاملاش او برای کیتر من هی برای کی آزادی خواز و خلقه حتی از اوتر بگرین و درنگتره چون که خلق دادگای خلق دادگای کی سخته درست اولی رو رای دگینم پیان که تکایان لی دکم تا است کفری و یان خواردو لو زیاتر فری نه خون بگرین و داوال لو کسانش کله دنیای درو لولاتانی درو دستیان به رخراوا کانی ما فی مرو رخراوا نیونه توی کان دگات ببن دنگو بلنگوی خندکاران و آزادی خوازان و خلقی نارازی ایران و روشلاتی کردستان و بی ام دنگ بگین استی کی برستر من لو سر و قناعتم که ولاتانی اروپایی و ولاتانی امریکایی خویان آگادارن که کمبر اسلامی چی دکت بلان وکو فشارک بکاری بینن بو سر او برپرسانی که لولاتانی درو دمل دیموکراسی ددن دمل آزادی نتوکان ددن دمل آزادی خلق ددن وکو فشاره کارتی که فشار بکاری بینن لبرانبر یانوا بخو پیشاندان بی ببان گرتن لبرانبر پارلمانکان بی ببان گرتن لبرانبر بالویسخانه سی خورگکانی کماری اسلامی بید بی کن کارتی که فشار دنگی خلق با استی که سرترو بگینن که بز دزان کماری اسلامی چی دکت بلان وکو کارتی که فشار بکاری فشاری زیادتر بخنه سریان مالا بله زور سپاس که زمال وکو دوائین پرسیار وکو ریخراوی یکیتی نتوی خندکارانی ببورن یکیتی خندکارانی دموکراتی کردستان چه پیامکتن بو خندکاران هیا و چه قصه یکتن بوین هیا اگر با کرتی اماجه پیب کن چون کات من هنده نماوا من عرستم کر او کسانی که ریگه خوانیان حل بجرد و ریگه دروسته کما بسما هیچ پیامکم بوین یا و پیامیان لیه ورده گرم او خوم لو آستا نبینم که پیامیان پیبدم اوان ریبری ایمن چون که اوان لنی واقعیتی بابتا که هن اوان لنی موضوع که هن بلام دیسان دلیم او کسانی که فریویان خواردوا فریوی کماری اسلامیان خواردوا بگرینوا کماری اسلامی موری نمانی خوی لی داوا کماری اسلامی امسال به سالی که تر بید دبی برواد چون که نتمنی نتبعتی نسرشتی و نه سیاستکانی ولامدری داواکاریکانی خلقی ایران و روشلاتی کردستان چه لباری سیاسی و چه لباری فرهنگی و چه لباری آبوری و ولامدر نیه دبی محکوم بر رویشتن کماری اسلامی محکوم بر روخان بایا او کسانا وکو کسی که لخ وکو خومیان دبینم بلان فریوی کماری اسلامیان خوارده داواین لیدکم که بگرین و سر ریگه راستقینه که بله بله زور سپاس دست خوش که جمال بگومن دبیت خندکارن رولی که برچاو و زور وشیاری بخشتر لکومل گده بگرن و بو آگادار کردن و خلق زیادتر تیب کشن و هنان سر خطو و هنان سر شقام و هنان میدانی خلق زیادتر حول بدن بینرانی خوشویست گیشتین کتایی رومال کردنی امجارا لا خدمت زور برایز که جمال فتحی سکرتری یکیتی خندکارانی دموکراتی کردستان دا بوین که جمال زور سپاس بوی که کتان دانا ممنون لبش داریتان زور سپاس بوی بش سپاس تا به یک گیشنوی که دی که هر شاد بین